یەکێکە لە پرۆژە ستراتیژیەکانی وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن. ڕێگەی دووسایدی هەولێر گۆپاڵ و گۆپاڵ دهۆکە کە بە تەواوبوونی کارئاسانی تەواو بۆ هاتوچۆی نێوان ئەو دوو پارێزگایە دەکات. درێژی ڕێگاکە 38 کیلۆمەتر و 5 گۆڕینی ڕێڕەوی و دوو پردی تێدایە. بڕیاریشە لە ساڵی داهاتوو بکەوێتە خزمەت هاوڵاتیان. ئامانجی حکوومەت و لانی جێبەجێکار تەواوکردنی ڕێگەکەیە لە کورتترین ماوەدا بۆ مەبەستەش کارکردن لە پرۆژەکە بەردەوامە و ڕۆژانەش بۆ ماوەی 18 کاتژمێر کاری تێدا دەکرێت. پرۆژەی دروستکردنی ڕێگای سەرەکی هەولێر گۆپاڵ یەکێکە لە پرۆژە ستراتیژیەکانی حکوومەتی هەرێمی کوردستان کە لەلایەن وەزارەتی ئاوەدانکردنەوە سەرپەرشتی دەکرێت و جێبەجێ دەکرێت. درێژە ڕێگاکەمان بە نزیکەی 38 کیلۆمەتر یەکێکە لە ڕێگا سەرەکیانەی کە پارێزگای دۆک و پارێزگای هەولێر دەبەستێتەوە. ئەو مدەکە بۆی لاندراوە 900 ڕۆژە کە بەپێی ئەوەی کە 900 ڕۆژەکە حسابی بکەین لە 25 دەی 2021 کۆتایی پێدێ. بەڵام کۆمپانیا هەستاوە بە زودێکی زۆر کارێکی زۆر دەکات، ڕۆژانە بە نزیکەی 18 ساعت کار بەردەوامە. پرۆژەی ڕێگەی سەرەکی دووسایدی هەولێر دهۆک بە پرۆژەی ڕێگەی گۆپاڵیش ناسراوە. پردی گۆپاڵیش کە کەوتۆتە سەر زەی گەورە بەشێکی پرۆژەکەی پێکهێناوە و کەوتۆتە ناوەڕاستی دووسایدی هەولێر دهۆک بە یەکەوەش دەیانبەستێتەوە کە ئەم پردە درێژەکەی 924 مەتر و 185 کارەکانی تەواو کراوە. کارکردن لە هەردوو دیوی ڕێگاکە بەردەوامە و ڕۆژانەش زیاتر لە 700 پاچەمەکینەی بچووک و گەورە کاری تێدەکەن و 1000 تاوەکو 1200 کرێکاریش کار دەکەن. لە سنووری سلێمانیش ڕێگەی کەلار سلێمانی و کەلار کفری کارکردن تیادا بەردەوامە. هەروەها خەلەکان چوار قوڕناش بە هەمان شێوە کاری تێدا دەکرێت. بەرپرسی پلان لە وەزارەتی ئاوەدانکردنە و نیشتەجێکردن دەڵێت پلانیان بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و کەمکردنەوەی خەرجەکان داناوە. لە دەستپێکردنی کابینەی نوێم یەکسەر پلانێکی خێرامان هەبوو بۆ چاکردنەوەی گشت ڕێگاوبانەکانی هەرێمی کوردستان لە فەوتان ڕزگاری کرد. ئەو بوو گژمەیەکی تەرخان کرا بە 36 ملیار و قوسور. ئەو چروشە تەبی بەبەرمە سینەمانی باە 17 ملیار ئیشی کرد و دۆک 11 ملیار بوو و هەولێر 10 ملیار و قسوور بوو کۆیە 6 ملیار هەندێک بوو، لەگەر حەلەفجا ملیارە و 350 ملیۆن بوو. ئەوانی کە باسم کرد هەمووی چۆ بواری جێبەجێکردن. وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن 189 پرۆژەی هەیە، 60 پرۆژەی نیشتەجێکردن و 129شی ڕێگەوبانە. تا ئێستاش 150 پرۆژەکان جێبەجێکراون و ئەوانی دیکەش لە جێبەجێکردندان. کابینەی نوێمیش بۆ هەر چوار پارێزگاکە بودجێیەکی بە گوژمەی 550 ملیارد دینار تەرخان کردووە بۆ پرۆژە ستراتیژیەکان. وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن پلانێکی بۆ قەیرانەکان و کەمبوونەوەی داهاتەکان داڕشتووە و دەیەوێت لە ڕێگەیەوە بەرهێنانەوە و پرۆژە ستراتیژیانە تەواو بکات. هێمن هەینی، کوردستان 24، هەولێر.